بڵێ بەڕێزان کۆناکرێتەوە. بەرەزان هەواڵەکانم پێشکەشکردن لەگەڵ هاوکاران. هەندێن عەبدوڕەحمان عوسمان، یەکێکە لەو گەنجە میدیاکارانەی لە ماوەیەکی ئێجگار کەمدا بووە ژمارەیەکی دیاری سەر شاشە کوردیەکان. هەندێن ساڵی 1985 لە هەولێر لەدایک بووە و هەر لەوێش خوێندنی سەرەتایی و ناوەندی و ئامادەیی تەواو کردووە. چیرۆکی سەرکەوتنی هەندێن لە خۆڕا نەهاتووە و بە قۆناغی پڕ لە چاڵ و چۆڵیدا تێپەڕیوە. تەمەنی هەرزەکار بووە کە لەگەڵ خاڵی دەستی بەکاری دارتاشی کردووە و دواتریش لەگەڵ مامی کاری بەزازی و کۆتاڵفرۆشی کردووە. ساڵی 2004 یەکێکە لە ساڵە گرنگەکانی ژیانی هەندێن. ئەو ساڵە یەکەم هەنگاو بۆ کاری میدیایی هەڵدەهێنێت و لە ڕادیۆی دەنگی کوردستان وەک دەرهێنەر و جێبەجێکار و کاری دەنگ، پاشانیش وەک بێژەر و نووسەری هەواڵ و پێشکەشکاری بەرنامە کاری کردووە. ئەوەندە بەسە پێت وابێ کە ئیتر هیچ کەسێک تەنانەت هیچ شتێک ناتوانێت جێگەت بگرێتەوە. هەمیشە ببە بە یەکەم گەڵای درەختێک کە لێی دەوەریت، ببە یەکەم خۆر ئاوە بوون کە ئێوارەت بەدوادابێت. ساڵی 2006 لە زاگرۆس تیڤی بووەتە پێشکەشکاری بەرنامە و بێژەری هەواڵەکان. ساڵی 2009 بە هاوکاری ستافێکی دەکەسی تەفسیری قورئانی پیرۆزی خوێندوەتەوە و بڵاویان کردوەتەوە. هەتا ئەگەر هەموو گرۆی ئادەمی زاد و پەری کۆ ببنەوە بۆ ئەو مەبەستە، بێگومان ناتوانن. هەروەها چەندەها نهێنی تریشی تێدایە. زاناکان لە هەندێکی دواون، هەندێکی شانوتیانە، هەر خودا خۆی زانایە بە نهێنی ئەو پیتانە. پاش دامەزراندنی کەناڵی نێت تیڤی، هەندێن عەبدوڕەحمان ساڵی 2004 لە کەناڵەکە دەرکەوتووە و لە بەشی ئابووری وەک پێشکەشکاری بەرنامە و بێژەری هەواڵ کاری کردووە. سڵاوتان لێ بێ بەڕێزان. وەزارەتی نەوتی عێراق داوای یاسایی لەسەر هەرێمی کوردستان و تورکیا تۆمار دەکات. هەندێن ئێستا پێشکەشکاری هەواڵەکانە لە کەناڵی کوردستان 24. ئەزموونەکەشی دەیسەلمێنێت ڕێی سەرکەوتن ئاسان نییە، بەڵام بە قوربانی و ماندووبوون گەیشتن بە لووتکە هیچ مەحاڵ نییە. دڵ نەخۆشی دەردی هیجرانە جانی جانانم وەرە، لەتلەتە جەرگ و هەناوم ماهی تابانم وەرە. ئەلەتی دەرد و شەفاکەم وابلێوی شەکرت، مای ژین و حەیاتم دەرد و دەرمانم وەرە.